دیمەنەکانی بەشێک لە ژیان نامەیکە جەنابیان خۆیان قسە دەکەن هونەرمەند سەلامکۆیی ببینین دواتر بابەتەکانی دیکەتان پێشکەش دەکەین فەرمان من ناوم سەلام قادر حەمەدە باوکم بە قادر چایسی قادر کۆیی ناسرابوو لە شاری هەولێر لە ساڵی 1960 باوکم لە هەولێر لە چاخانەی تاهیرەلال دەبێتە خەلفە بەر لەو لە چاخانەی حەمەد عەلی کۆیی هەر لە هەولێر دەبێتە شاگردە چایچی دوای ئەوەی کە دەبێتە خەلفە سەرەتایی ساڵانی شێست لە بەرامبەر گەرازی تەنەکە کە ئێستا پێی دەڵێن ئەسواق سیروان لە بەرامبەر ئەو ئەسواقە چاخانەیەکی دەبێت کە چاخانەیەک مەشهور دەبێت بە چاخانەی سیاسیەکان زۆربەی زۆری پیاوی گەورەی سیاسی دەهاتن ئێواران لەوێ کۆ دەبوونەوە منیش ئەو کات شانازیم بەوە دەکرد کە کوڕە چای چیەکم باوکم یەک لەوانە بوو کە کەسێکی ناوداری ئەو شارە بوو هەر بە قادر چایچی قادر کۆیی ناسرابوو تا تەمەنێ تقریبەن تەمەنێکی زۆر من لەو چاخانەیە لەگەڵ هاوکاری بابم بووم تا لە ساڵی 1963 باوکم گیرە ئیتر من چاخانەکەم بەڕێوە دەبرد دوای ئەوە زروفی سیاسی گۆڕا تا ساڵی 1970 بەیانی 11 ئازاری بەسەرداهات ئیتر کەوتمە ناو جمجۆلی سیاسی بەر لەو دوو ساڵ لە ساڵی 68 من چوومە ناو ڕیزی یەکێتی قوتابیانی کوردستان کە ئەو کات بەرپرسەکەم خدا عفوی کە کاردۆ گەڵالی بوو بە پرسی ناو قوتابخانەم بوو بەرپرسی یەکێتی قوتابیانی کوردستانی بوو دوای ساڵانی هەفتە ئیتر بەردەوام بوو تا ساڵی 74 من زۆربەی ژیانی خۆم لەو هەر هەموو ژیانم لەو شارە بەڕێوە بردیە ئەو لەگەڕەکانی خانەقا و تەیراوە و قەڵات و تەعجیل و سەعد و ناوە و ئەوانەی کە لە قۆناغی سەرەتاییش هەتا دەتوانم بڵێم ناوەندیش هاوڕێم بوون یانی هاو تەمەنم بوون وەکو کاک دکتۆر ئیدریس هادی و کاک لیوا عەبدوڵڵا خەیلانی و کاک سەردار مەقسوود کاک عەبدڕەزاق شەمسەدین کاک فەیسەڵ محەممەد ساڵح کاک محەممەد هادی ئاغا یعنی زۆرن داوای لێبڕن دەکەم ئەگەر نەتانم ناوی هەموویان بینم من کاتی خۆی لە ساڵانی شێست سەرەتای شێستەکان شێست و یەک و شێست و دوو شێست و سێ لە خوێندنەوەی کوردی سەرەتایی چەند چیرۆکێکی تەمسیلی هەبوو لەوانە چاویلکەی مامورەچ کە ئێستا بۆتە چاویلکەی نەنکم هەر لە هەمان وهینە خوێندنەوەی کوردیدایە ئەوەکەی تر شەڕی مام بزن و مام گورک ئەوەکەی تر ڕاوچیەکان کە حەفت ڕاوچینە دەچنە ڕاوێ لە گەڕانەوە کە خۆیان دەژمێرن ئەوەی کە دەژمێری خۆی ناژمێری دەبچەیر دەکا حەفتە ئیتر لەو کاتەوە ئەو هەستە لای من دروست بوو تا چوومە قۆناغی ناوەندی کە چوومە قۆناغی ناوەندی لە مەرحەلە دوو لە قۆناغی دوو یانی پۆلی دوو مامۆستا سەبا عەبدوڕەحمان هاتە ئەوێ داوای کرد ئەوانەی کە ئارەزوو دەکەن بەهرەیان هەیە بەشدار بن لە چیرۆژێکی تەمسیلی کە لە قوتابخانە ئامادەی دەکرد منی ژۆن پێ نەدا تا مامۆستا سەبا عەبدوڕەحمان مامۆستا عەبدوڕەحمان ئەمین یادی بەخێر تەمەن درێژە ئینشاءەڵا وتی سەلام بابە ناوت نووسی وتم دەچی مامۆستا وتی ئەیەوە مامۆستا نەهات بوو تمەوە باس تەمسیل دەکا و باس ئێوە دەکا و من گوێم لە هیچ نییە ئەمای ئەو باسی کرد من نایزان وتی تۆ ئێوارە لە قەڵایە ماڵتان وەرە ژێر قەڵا من کە دێمەوە مەکتب لەگە خۆم دەیتینم ئیتر ئەو کات مۆسکۆفی زێشێ بوو فیالەن ڕاوەستا بووم هات سواری کردم ئەمنی بردا مەکتەبێ مامەستا سەبا گۆتی ناوەکانی خیندەوە
قلتي ها بابا ما مست عبد الرحمن بيود قلتي ما مست الصباح لنا يودنا نوشي قلتي كاكا نهت من شعبة عن بابا قلت بلي قلت هذه لنا يخدنا نوشي قلت مالا ما مست بحث تمثيل واشتوات كنا من جوانا نازان ما مست عبد الرحمن بيود قلتي اوا باشترين لاساي كروية باشترين مقلدة وتي كا تقليدي شتكم بوبكا منيش يكسر وتما مستا تقليدي زناب بكم قوتي فرمو تقليدي سبا عبد الرحمن مكر لباو شي قرتم قوتي دورة شي زور عد زايب ملود دانا فعلا كاكا هات دورة كاني دابش كرت دوري آفرتا شي دامن او يكم زاربو كا دوري آفرت دابينم او تسيروكا او شانو قريا لسر شانوي هولي قل لا بيستي دوي سالي هزار ونوصد وشيستو نو بيشكش كرا بو ماوي دوروش او شانو قريا لنوسينو درهناني ما مستا سبا عبد الرحمن بو بناو نشاني تسار رش اوانا ايكا لقلام بجدار بنا وبرادرانا كاك فيصل محمد صالح بو كاك عبد الرزاق شمس الدين بو كاك بطروز بو كاك بيمان بقوق بو كاك زليل عثمان بو و منيش بلا من اما يكم زاره لصالي هزار ونوصد وشستونو من دوري افرت ورقرم ايتر دواي او دست بدستم بيكرت هر بردوان بو تا سالاني هزار ونوصد و حفته و تسار ايتر ماوي اقدابرا دواي او لصالي حفته و شش ايتر بردوان موصن خلاتي عراقي شمور قرتيا لمهرزانه كاني عراقي توزعت سلا منطقة الشمالية منطقة الشمالية بيان وسطى بيان تكراي عراق بي ولا بيستفالي شانوي عربي دوميش لبغداد باش داري مكر بشانو قري مولد لنوسيني محي الدين زنقنا ولا درهناني هزار رحمتي لبي ما مستاذ تحسين علي شعبامو يا كميان كأوي زياتر مني بخلق ناسان هبو نبوبو بدوري عزي قولبر دوام اوي كمني زياتر بخلق ناسان تابو حقيت سيا كلا دوري حاد زياد قاربوم وش ما دخل شيدش ها هل شيدي لا راح شيدي بدا بدا ليه خبرة وعلي بنتادم حتى عدت ما نجي شيدي دا تلي بدا وعلي بنتادم اولتنا خوابي حادي توقفنا يخوابي دي شمري ناكي وما نجي شيد ها و سيم اوي كا بشوية چي ترمني بخلق ناسان ممي آلام بو كا دوري مير سواروم بيني كا پال پشتو پش جيري ممي آلام بو برو هر استال زيمة برسا چي وو سارو دلت توقان دم اگر مم نگيش دبي اوشتشي بسر هاتوا برو برو لزينو تاج دين ببرسا نا نا برو لهيم لا تشركو ببرسا هاي هو هاي هو سلام جيش بو برو لمن ببرسا مم نا تارم دروم ياري مرجي لقل ساز داوا با تساور ريكم زنم انزام بسي دقات ارجعان يا دوري وترنوسم لجانتا كي كولم بارا لتو عزيز لنشتمان ملاوا بيه ملاوا بيه دوين جار